ئەگەر ئێوەی ئازیز لە ماڵەوە هەرزەکارێکتان هەیە بێگومان ئەزانن کۆمەڵە گۆڕانکاری بەسەر هەڵسوکەوتیا هاتووە زۆر جار دایک و باوک ئەڵێ بەڕاستی نازانم چۆن لەگەڵ مناڵەکەما لەم تەمەنەیا مامەڵە بکەم من هەرچێک ئەڵێم ئەو بە پێچەوانەکەی منەوە ئەکات یان بە گوێم ناکا بێگومان بۆ دایک و باوکەکان ئاسان نیە و لەوەش گرنگتر بۆ خودی هەرزەکارەکەش ئاسان نیە زۆر جار کێشە دروست ئەبێ لە نێوان دایک و باوک و مناڵەکەیا لەم کاتە چۆن مامەڵەی لەگەڵا بکەن لەسەر منداڵەکەتان ئەبێت چی بزانن؟ ئەمە بابەتێکە ئێمە ئەمانەوێت لە تەوەری ئەم بەشەمان قسەی لەسەر بکەین بە میواندارەتی زۆر بەڕێز ئاراس پێنجوێنی کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین. کاک ئاراس سڵاوت لێبێت زۆر بەخێر بێیت. بەیانی باش کاک ئاراس زۆر بەخێر بێیت سڵاو کاک ئاراس زۆر جار ئەو گۆڕانکاریانەی لە هەڵسوکەوتی مناڵەکە لەم تەمەنایە دروست ئەبێت دایک و باوک نازانێت بە حوکمی تەمەنەکەیەتی و بە ئاسایی وەری ناگرێت دوای لای وایە لەوانەیە لەگەڵ ڕفێقێکی خراپا بووبێت بە هاوڕێ لەوانەیە بیەوێت عینادی بکا یەعنی بە دیوێکی ترا خوێندنەوەی بۆ کا خۆی لەم تەمەنەیا چ گۆڕانکاریەک لە مناڵەکەیا ڕوو ئەدات کە دایک و باوکەکە با لێی تێ بگات کە ئەمە بە حوکمی ئەم تەمەنەیە و ئەم قۆناغەی تەمەنیەتی. بەڵێ سەرەتا بە ناوی خودای بەرز و بێ هاوتا و ڕێز و سڵاو بۆ ئێوە و تەواوی هاوکارانتان و بیسەر و بینەر لە هەر شوێنێکن هیوای ڕۆژێکی باشیان بۆ خوازم تەمەناکەم ئەمڕۆیان ڕۆژێکی زۆر زۆر باش بێ و دوور بن لە هەموو دڵتەنگی و ناڕەحەتیەک. هیوادارم وا بێت. بابەتێکی گرنگ و بابەتێک کە ڕۆژانە بەرکەوتەمانە بێ و گەر خۆمان دایک و باوک نەبین و براین یا خوشکین یا کەسی گەورەتر لە ماڵەوە هەیە یا ئێمە کەسی گەورەی ئەوانین کە ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە چۆن بە شێوەیەکی تەندروست مامەڵەی لەگەڵا بکەین. لە ڕاستیدا هەرزەکاری من ئەمەوێت سەرەتا بە وتەیەکی پەروەردەیی جوان دەست پێ بکەم کە زۆر جار لە هەر جێگە و شوێنێک چەند جارێک کە بەر گوێمە کەوێ یا بەرچاومە کەوێ تێڕوانینم ئەبێ لەسەری و تێڕامانم ئەبێ لەسەری ئەویش ئەوەیە ئەڵێ ئەگەر ئەتەوێ بۆ ساڵێک بەرهەمت هەبێ ئەوا دانەوێڵەیەک بڕوێنە واتە برنج بچێنە گەنم بچێنە وە ئەگەر ئەتەوێ بۆ دە ساڵ بێ ئەوا درەختێک بڕوێنە بەڵام ئەگەر ئەتەوێ بۆ سەد ساڵ بێ ئەوا مرۆڤێک بەرهەم بێنە مرۆڤێک پەروەردە بکە. ئێمە پەروەردەکردنی ئێمە بۆ نەوەکانمان ئەبێ لەسەر ئەساسی سەد ساڵی بێ، ئەبێ لەسەر ئەساسێ بێ مەودا و درێژخایەن بێ. خۆ ڕەنگە ئێمە لەم کات و سەردەمەیا هەموومان تەمەنمان نەگاتە سەد ساڵ، بەڵام بەرهەمەکانی دوای خۆمان، قسەکانمان، کردارمان، ڕەفتارمان، زۆرێک شتمان دوای مردنمان ئەمێنێتەوە کە ناسنامە و ناونیشانمانە. بۆیە هەر کەسێک ئەو وتەی، نازانم ڕاستی سەرچاوەی وتە پەروەردەیەکەی کێیە، بەڵام خۆش بە حاڵی کە ئەوەندە مێشک و بیر و ئەندێشەی فراوان بووە. ئێمە با سەرەتا بێین بزانین هەرزەکاری چییە، کەی دەست پێ ئەکا، ماوەکەی چییە، لێکەوتەکانی چین، گیروگرفتەکانی ئێمە لەگەڵ هەرزەکاریا چییە و ئەوان لەگەڵ ئێمەدا چییە و کێش لەسەر حەقە. بەڵێ. قۆناغی منداڵیمان هەیە، ئێمە پێنج قۆناغمان هەیە، قۆناغی منداڵیمان هەیە، نەوجەوانیمان هەیە، پێگەیشتنمان هەیە، دوای ئەوە کامڵ بوونمان هەیە و پیریمان هەیە. ئەم پێنج قۆناغە هەر یەکەیەک ئەگەر دراسەی لەسەر بکەی کاریگەری خۆی هەیە لە کۆمەڵگایە و کاریگەری هەیە لەسەر چواردەوریش. ئێمە ئەمڕۆ باسی چینێکی زۆر هەستیارەکەین کە هەرزەکارییە. هەرزەکاری تێکەڵبوونێک هەیە لە کۆمەڵگای ئێمە لە بەینی هەرزەکاری و لە بەینی باڵغبوونە. تەبعەن بۆ پەروەردەکردنی تاکێکی زۆر باش کە قۆناغی هەرزەکاری سەرەتا دوو ساڵی ئەوەڵی ئەگەر دابنێین بۆ نموونە لە دە بۆ دوانزە یا لە یانزە بۆ سیانزە بۆ 14 ئەمە باڵغ بوونە تەبعەن لە نێر و لە مێشا واتە لە بەینی کوڕ و کچیشا ئەم گۆڕانکاریە لە تەمەنا ئەگۆڕێ ئەم گۆڕانکاریە کە بە باڵغ بوون دەست پێ ئەکا و سەرەتایەکە بۆ هەرزەکاری چیمان دەسەکەوێ دوو گۆڕانکاری زۆر گەورە لە مرۆڤدا ڕووەدا گۆڕانکاریی جەستەییە گۆڕانکاریی فیسیۆلۆجیە ئەم گۆڕانکاری جەستەیە هەموومان بە چاوەی بینین گۆڕانکاریەکان زۆر خێرایە، ڕەنگی مۆکان ڕەشە بە لە نێرینەیە دەنگیان گڕە بێ و لە مێینەیە بە جۆرێکی ترە، بۆ نموونە دەموچاوی هەندێک جار زیپکە دەکا و لە سنگیانا ئەو زیادبوونە ڕوو ئەدا کە ئەمە شتێکە لە نێر و لە مێ جیاوازە. ئەم گۆڕانکارە لە ڕوخسار و لە فیسیۆلۆجیا، لە فیسیۆلۆجیا ئەبێتە هۆی ئەوەی کە جۆرێک غەریزە ئەجوڵێت لە مرۆڤدا کە ئەمە ئیتر ئامادە ئەبێ بۆ ژیانێکی نوێتر و کۆنتڕۆڵ کردن و ئاگا لێبوونی دایک و باوک دایباب لەم کاتەیا زۆر زۆر گرنگە و پێویستە مامەڵێکی زۆر زۆر حەکیمانەی لەگەڵ بکرێت ئەمە ئەبێ جیای بکەینەوە لەگەڵ هەرزەکاری ئەم قۆناغی باڵغ بوونە سەرەتای دەسپێکی هەر تاکێکە بۆ چوونە نێو ژیانی هەرزەکاری مامەڵەی دروستی دایک و باوک لەم سەرەتایەوە هەرچۆنێ بێ کۆتایەکەشی ئەوە ئەچنێت واتە لەم قۆناغەیە بێت زۆر ژیرانە ڕەفتار بکەین دوور بکەوینەوە لە قسەی نەشیاو و لە هەندێک وشەی زبر و. تۆ وات لێهاتووە، تۆ سەیری خۆتێ کردووە، تۆ پیاوێکی، تۆ ژنە زلەیەکی، ئەمە کەی ڕەفتاری تۆ بریتییە لە پچڕانی بەینی منداڵی و گرێدان بە کامڵ بوون، لە بەینی هەردووکیانایە. هێشتا نەگەیشتووەتە ئەو حاڵەتەی کە بگا بە کامڵ بوون و لەگەڵ ئەوەشا دەستیشی لە مناڵی بەرنەیاوە. دنیایەک گۆڕانکاری لە ناویا دروست بووە، کێشمەکێشم و گۆڕانکاریی زۆر زۆر لە نێو خۆی و لەگەڵ خەڵکیشا دروست دەبێ. ئەمە وەکوو باڵغ بوون. دوای ئەوە ئەگەر بێینە سەر بۆ ئەوەی بینەری بەڕێز باشتر تێبگا با وای دایبنین لە 14 بۆ 18 قۆناغی سەرەتایە لە 18 بۆ 21 یش قۆناغی کۆتایەکەی بەڵام بەر لەوەی بچیتە لایەوە کاک ئاراس هەرزەکاریەکەیەتی. ببورە لەو قۆناغی منداڵیە بۆ ئەو گۆڕانکاریەی جەستەییە و گۆڕانکاری دروست بوونی کۆمەڵێ بەڵێ. بەشی جیاواز لە جەستەتا و گۆڕانکاری دەنگی و گۆڕانکاری هەڵسوکەوت ئەم زنجیرە چۆن دروست بکەین ئێمە لە بەینی مناڵیە و لە بەینی ئەو کەسەیە کە ئەو گۆڕانکاریە بۆی کە تووشی ئەو وشانە نەبین کە نەشیاوە وشی ئەوە نەبین کە بۆ نمونە مناڵەکە تۆ ئەمڕۆ نانت بۆ داناوە دوو ڕۆژی کە گەورە بێ بەڵام لەوانەیە هەر لەسەر ئەو ڕێچکەیە بێ هەر نانەکە داوا بکە بەڵام تۆ بە شێوەیە لە شێوەکان ڕەدی نەیتەوە کە هەست بەوە بکە نامۆ بێ هەر ڕەدی نەیتەوە بۆ بکە کە کچەکە پرسیاری لە دایکی نەکردووە بەڵام ئەم گۆڕانکاریانەی بەسەر هاتووە کوڕەکە شەرم لە باوکی کا وەڵا ئێستا لەگەڵ تۆیا ناتوانم کۆمەڵێ هەڵسوکەوت کەم چۆن ئێمە ئەم گرێیە دروست کەین؟ کاک سەرکۆ مناڵێک کە برسیە بی ئەگری داوای نان کات بەم تەریقەیە داوا ئەکا ئەم تەریقەیە تەریقەیەکی هەڵە نیە یانی بۆ مناڵەکە هەڵە نیە ئەو گۆڕانکاریەش کە ڕوو ئەدا لە نێوان پچڕانی منداڵی بۆ گەیشتن بە باڵغ بوون و هەرزەکاری بە نیسبەت ئەو شەخسەوە هەڵە نیە ئەوەی کە هەڵاکەین ئێمەین چۆن مامەڵە لەگەڵ ئەو بارودۆخە گرنگە ئەکەین کەواتە ڕۆشنبیریەکە چەند بۆ ئەو کەسە موهیمە کە باڵغ ئەبێ و ئەچێتە هەرزەکاری و بۆ قۆناغی جوامێری و کامڵ بوون ئەوەندە بۆ ئەو کەسانە گرنگە جا دایک و باوکە یاخود خوشک و برای لەو گەورەترە چۆن ڕەفتارەکەن لەگەڵیا ئەویش بە تێگەیشتن لەو حاڵەتە باشترین بژاردە بۆ زاڵبوون بەسەر ئەم بارودۆخە هەستیارە کە هەرزەکاری پێ وترێ ئەوەیە ئەگەر دایکە لەگەڵ کچەکەیا هاوڕێ بێ ئەگەر باوکە لەگەڵ کوڕەکەیا هاوڕێ بێ ئەوەی پێویستە تۆ لات ببێ بە گرێ و بە عوقدەیەکی زۆر قورس، پێویستە مناڵەکەت، کچەکە لەگەڵ دایکیا، کوڕەکە لەگەڵ باوکیا باسی بکات، چ ئەو گۆڕانکاریانەی لە جەستەیا ئەکرێ، چ ئەو جۆری پاک ڕاگرتن و خۆ ڕێکخستنە لە جەستەیا ئەکرێ، چ ئەو ئاڵۆزیەی لە مێشکا ڕوو ئەدا، ئەو گۆڕانەی لە دەنگا ڕوو ئەدا، ئەو جۆرە هۆڕمۆن و جۆرە دەردراوانەی کە لە جەستەیا دوایی باسیان ئەکەین ئەکەونە کار کە هەموو ئەمانە بە قەدەرێکی ئیلاهیە و بە شێوەیەکی زانستی سەلمێنراوە کە ئەم بارودۆخە دەسپێ ئەکا لە قۆناغی باڵغ بوون و تا هەرزەکاری. قسەکەی جەنابت ئەوەیە ئەبێ ئێمە ڕۆشنبیریمان هەبێ تا ئەو گرێ کوێرەیە نەبێ بە گرێ کوێرەیەک کە پێمان نەکرێتەوە بەڵکو وای لێ بکەین لە بری ئەوەی ناڕەحەتی و دڵتەنگیەکانی بە خەمۆکی بێ یا لە لای کەسانێک بێ کە شارەزاییان نەبێ کە لەو بابەتەیا ڕۆشنبیری تەوایان نەبێ دەری ببڕێ ئەویش بە شێوەیەکی هەڵە زانست زانیارێکی پێ بدا پێویستە دایک و باوک خۆی ڕۆشنبیر بکا خوێندنەوەی هەبێ و لەم بابەتانەیا سیمینار و کۆڕ و کتێب و گوێگرتنی هەبێ کە ئەمڕۆ دنیای یوتوب زۆر دنیایەکی عەجیب و غەریبە هەر لێی بدە و لە گۆگڵ لێی بدە ئەنواع زانیاری ئەهێنێتە بەردەمت کە پێویست ناکا نە مەسرەفێ بکەی پێویست ناکا نە بڕە پارەیەک سەرف بکەی پێویست ناکا تەنانەت لە ماڵەکەشت بچیتە وایە دەرەوە. جا کاک ئاراس بەڵێ. ئێمە زۆر جار ئەبینین ئەم گۆڕانکاریە بۆیە بۆ دایک و باوک زەحمەتە چون پێشتر مناڵەکە تا ڕادەیەکی زۆر گوێڕایەڵی بەڵێ. بووە ئەم توانیویەتی چاودێری بکا تەنانەت ئەگەر مناڵەکە تۆزێک عینادیش بووبێ ئەم هەر ئاگای لێی بووە چاوی لەسەری بووە ڕاستەوخۆ زانیویەتی چی ئەکا چی ناکا ئەچێ بۆ کوێ ناچێ بەڵام ئێستا ئەبینین لە ماوەیەکی کورتا ئەم شتانە زۆر ئەگۆڕێ ئا ئەمە چۆن دایک و باوک ئەبێ مامەڵەی لەگەڵا کات چونکە دایک و باوکیش بەڕاستی ئەبێ خۆی بۆ حازر کا هەر تەنیا هەرزەکارەکە نییە ئەبێ ئەم مامەڵەکردنانە چۆن بێت لەگەڵ ئەو هەرزەکارە کە دواتر واش نەکات هەرزەکارەکە کۆمەڵە گۆڕانکاری با بڵێین نەخوازراو لە ئاکار و لە هەڵسوکەوتیا دروست بێت کە ڕێککردنەوەی کاتی بوێت. شتێک هەیە کە لە بەینی بەخێوکردن و پەروەردەیا دوو شتی زۆر جیاوازە. ئەگەر قەرار بێ مناڵەکەت بەخێو بکەی، نانی ئەیتێ، جلوبەرگەکانی ئەشۆی، ڕێکوپێک ئەیگۆڕی و ئەیکەیتە دەرەوە بۆ قوتابخانە ئەچێ، بۆ سەرکار ئەچێ، بۆ هەر شتێک ئەچێ. بەڵام بەڕاستی دوو ڕێگای زۆر جیاوازە، پەروەردەکردن لەگەڵ بەخێوکردن. ئێمە ئەبێ مناڵەکانمان پەروەردە بکەین نەک بەخێویان بکەین. ئەبێ مناڵەکانمان لایەنی ڕۆحیەکەی پەرە پێ بدەین نەک تەنها بیکەینە ئەوەی کە نان و ئاوی پێ بدەین و جلوبەرگەکانی پاک بێ ئیتر لایەنە پەروەردەیەکە فەرامۆش بکەین. ئەو گۆڕانکاریانەی کە ڕوو ئەدا، ئەو بابەتەی کە. ئێمە گیر ئەخۆین بە دەسەوە وا ئەزانین مناڵەکەمان لاسار بووە بۆ نموونە پیاوێک ژن و منداڵی هەیە دایکی ئەڵێ ڕۆڵە تۆ لای من هەر مناڵەکەی جارانی لە ڕاستیدا دایە گیان بابە گیان مناڵەکەی جاران نییە ئەم ئەم کەسە بووە بە کچێکی عازەبی پێگەیشتووی تێگەیشتوو ئەم کوڕە بووە بە کوڕێکی گەنجی جوانی خاوەن جێگە و پێگە و شەهادە و قسەی خۆی لە مەجلیسە، ئەبێ ئەوەندە فێر ببین کە بە بارتەقای بەرزبوونەوەی مەقامی مناڵەکانمان ئێمەش لەگەڵیانا بەرز بینەوە. ناکرێ تۆ بە چاوی مناڵیەوە هەم لێی توڕە بی هەم سۆزیشی بەیتێ. هەم دەبێ سۆزت بەرامبەر بەم کەسە بگۆڕێ و بە پێوەی بە پێوەری ئەوەی کە چۆن گەورە بووە و هەمیش ئەو ڕێزگرتن و تەشەنوجانی کە دروستەبێ لە بەینی باوک و دایک بۆ مناڵەکانیان ئەبێ بە پێوەرێک بێ عەقڵانی بێ ئەگینا گیروگرفتی خێزانی دروستەبا. لە هەرزەکاردا چی ڕوەدا وتمان لە باڵغبوونا گۆڕانکاری جەستەیی فیسیۆلۆجیە بێ واتە غەریزە زیایەکا و حەز و ئارەزوو زیایەکا. ئەی لە هەرزەکارییا چی دروستەبێت؟ لە هەرزەکاریدا ئەبێ بە چوار ڕەهەند. ڕەهەندی یەکەمیان ژیریە، عەقڵی ئەجوڵێت. دوو، باری دەروونی، کاریگەری لەسەر باری دەروونی ئەکا. سێ، لەسەر جەستەیی. چوار، لایەنی کۆمەڵایەتیەکەی. ئەم چوار ڕەهەندە بە تەواوەتی ئەکەونە کار لە نێو ئەم کەسەیا کە چۆتە قۆناغی هەرزەکاری. کاکە سەرکۆ خۆی سەیرەکەی گەنجێک یا هەرزەکارێک لە لە ئامۆزایەتی یا برایەتی یا کەسێکی نزیکێتی ئەچێتە بەردەم ئاوێنە لوتی بە دڵ نیە، چاوی بە دڵ نیە، ڕوخساری بە دڵ نیە، کێشەیەکی دەروونی ئێجگار گەورە لەگەڵ جەستەی خۆی دروست ئەکا. کەواتە ئەم کەسە کە تەبعەن ئێمە هەموومان ئەو قۆناغانەمان تێپەڕاندووە، ئەم کەسە سەرەتا لەگەڵ خۆی موشکیلەی هەیە، خۆی بە دڵ نیە، باڵای بە دڵ نیە، قژی بە دڵ نیە، کێشی بە دڵ نیە، خواردنی بە دڵ نیە، خەوی بە دڵ نیە، هەموو ئەمانە وا لێکا ئەبێ بە گرفتی دەروونی، ئینجا ئەم گرفتە دەروونیە لەگەڵ خۆی دواجار پرشێکاتەوە بۆ ئێمەش. کاکە سەرکۆ کە برای گەورەیەتی لەگەڵیا قسە ئەکات، تۆ کە خوشکی گەورەی خاتوو سەحەر لەگەڵیا قسە ئەکەی هەڵەچێت، هەڵەشاخێتەوە. ئێمە شتێک لە دیدگامانا، لە هزرمانا دروست بووە زۆر هەڵەیە. کاتێک کە ئەڵێین هەرزەکار یەکسەر بیرمان بۆ لای کۆمەڵێک ڕەفتاری نەرێنی ئەچێ. ئەم ڕەفتارانە نەرێنی نین، ڕەفتارێکی ئاسایی هەر مرۆڤێکن، چۆن مناڵێک ڕەفتاری هەیە، چۆن پیاوێک کە دەچێتە تەمەنەوە پیرە بێ کۆمەڵێک بڕوبیانووی هەیە و کۆمەڵێک شت هەیە پێی ڕازی نییە، بێتاقەتە لەسەر جێ، ئەم پیاوە پیر بووە و ناتوانێ وەکوو زوو هەڵسوکەوت کا ڕەفتار کا بیانوو ئەگرێ. ئەم هەرزەکاریەش بەم شێوەیە، مامەڵەی دروست ئەوەیە کە ئەو ئەیکا، چونکە گۆڕانکاریەکان زۆر گەورەیە لە ناخی ئەوە، ئێمە خۆمان پێمان بەسەرمان هاتووە ئەو کاتە دەرکمان پێ نەکردووە، بەڵام ئێستا ئێمە ئەزانین گۆڕانکاریەکان چ لە ڕووی ڕۆحیەوەیە، چ لە ڕووی دەروونیەوەیە، چ لە ڕووی ژیریەوە، چ لە ڕووی جەستەیی و کۆمەڵایەتیە. لەم تەمەنەدا ئەبێ بیرمان لای ئەوە هەبێ ئەو کەسەی کە ئەگاتە تەمەنی باڵغبوون لە باڵغبوونەوە بۆ هەرزەکاری خۆی بەش دەزانێ. پێویستە گوێگرێکی باش بین بۆی نەک قسەکەرێکی باش بین بۆی ئێمە گرفتمان هەیە هەر کەسێک کێشەی هەیە ئەچین قسەی بۆ ئەکەین لە بری ئەوەی گوێی بۆ بگرین ئەمە وا ئەکات تۆ خۆت بەتاڵەکەی تۆ بەسەر ئەوە ئەو ئەو هەمووی کە هەڵی گرتووە لەگەڵ تۆیا باسی بکە بە تۆی بگەیەنێ پێچەوانەکەی ڕۆبێ ئەو کاتە ئینفیعالێک ئەبێ ئەبێ بە قین. هەڵچوونێک ئەبێ بە قینێک ڕاستە. وەکو ئەڵێ هەر بە منداڵی سەیر مەکە باوکم تا ئێستا بڕوای پێم نییە و نازانێ کە منیش چاوم کراوەتەوە و شت ئەخوێنمەوە و بە تایبەتی لەم سەردەمەی ئێستا کە سەردەمی سۆشیال میدیایە کەواتە بۆ ئەوەی کە بەسەر ژیرییانا زاڵ بین چی بکەین پێویستە ڕێگای ئەقڵانیان لەگەڵا بەکار بێنین و پێیان بڵێین ئێوە پێگەیشتوون تێگەیشتوون ئەبێ ئەو بارودۆخەی کە ئەمڕۆ ئیتر وردە وردە هەنگاوە نێی لە خوێندن، لە کار، لە پیشەکەت، لە هاوڕێگرتن. لەگەڵیا باردەسی بی تا تێیگەیەنی. تەبعەن هاوکاری کردنی دایباب پێویستە سنووردار بێ. تۆ بە شێوەیەکی چوارچێوە بۆکراو ڕەچاوی ئەو بارودۆخەکەی کە مناڵەکەتی تێدایە. ڕاستە. لە کوێ پێویست بوو ئەچیت بە شێوەیەکی emergency فریایەکەوی نەک بەردەوامی تۆ نابێ شەو لە فڵان شوێن بی، نابێ لەگەڵ فڵان هاوڕێتا بی، نابێ ئەوە بکەی، نابێ ئەوە. ئەبێ لە کاتێکا کە پێویست بوو ڕێنمایی بدەی. کاک ئاراس بەڵێ. ئێمە لەم تەمەنەیا ئەبینین کۆمەڵێک هەڵە ئەکات چونکە ئەیەوێ شتەکان خۆی تاقی بکاتەوە لەگەڵیشا هەنێک جار کۆمەڵێک کردار لەوانەیە ئەنجام بات کە بە دڵی دایک و باوک یان کۆمەڵێک لە دایک و باوکەکان نەبێ بۆ نموونە کچە میکیاج تاقی ئەکاتەوە لەوانەیە بۆ تەمەنی ئەو هێشتا دایک و باوکەکە لایان وابێ زووە کوڕە لەگەڵ هاوڕێیا ئەچێتە دەرەوە ئێواران درەنگ ئەگەڕێتەوە بۆ نمونە خۆشەویستی تاقی ئەکەنەوە لەم کاتانەدا بەداخەوە ئەبینین لێدان لانەیە هەندێک لە دایک و باوکەکان بگرنە بەر سنووریان بەرتەسکتر ئەکەنەوە زۆر ئەرێ و نەیان بۆ ئەکەن لەم کاتانەدا ئەبێ چی بکرێت؟ شێوازە دروستەکە چییە؟ شێوازی دروست ئەوەیە کە تۆ هاوڕێی بی. بەڵێ. ئەگەر هەڵەی کرد مەبەستم یان شتێ بە دڵی دایک و باوکەکە تەبعەن نەبوو. هەموو مرۆڤێک قابیلی ئەوەی هەڵە بکا. ئەگەر قەرار بێ هەموو مرۆڤەکان هەڵەیان نەکردایە و ژیان کوردوتەنی شامی شەریف بوایە بەڵێ. نە زیندان دەبوو نە دادگا دەبوو نە ڕاستە. سزای ڕۆژی دوایی دەبوو هەمووی لەم دنیایە وەکوو بەهەشت ئەژیا و لەو دنیاش هەر لە بەهەشتا بوو. کەواتە مرۆڤ وا دروست بووە خووەکەی وا دروست بووە ئێمە لە کامڵ بوونا هەڵە ئەکەین، لە کامڵ بوونا دەستەواژەی خراپ بەکارێنین، لە کامڵ بوونا دەم و زمانمان باش نییە، دی ئەو تەمەنەی کە شەڕ لەگەڵ خۆی و خەڵکا ئەکا ئەبێ چۆن بێ؟ لەم حاڵەتەیا پێویستە دایک و باوک بە جۆرێک سزای با کە سزاکە شایستەی ئەو تەمەنە بێ، بۆ نموونە مناڵێکی هەرزەکار لەسەر ڕەفتارێک کە تۆ قبوڵت نییە، پێت هەزم ناکرێ یان پێچەوانەی عادەت و کۆمەڵگا و خانەوادەی خۆتە بەتەمای سزایکی ئەم سزایە بۆ نمونە با دوو ڕۆژ قسە نەکردن بێ لەگەڵی وانە با کەمکردنەوەی ئەو حەز و خولیا و ئارەزوانەی بێ کە ئەو ئەیەوێ بیکا و هەموو سزایەکیش کاک سەرکۆ نابێ بچێتە قاڵبی ئەوەی حقد و دڵتەنگیەکی زۆر دروست کا کە دوایی ببێتە هۆی ئەوەی ئەم کەسە ڕقێک دروست کا چونکە لە قۆناغی هەرزەکاریە قۆناغی خۆسەپێنی مرۆڤە بەسەر حەز و ئارەزوەکانیا و قۆناغی خۆویستی و کەس نەویستیە زۆربەی جار ئەم قۆناغە کە مادەم ئەمە نیشانەکانیەتی کەواتە ئێمەی دایک و باوک ئەبێ زۆر ئارام بین و زۆر عاقڵانە و ژیرانە سزاکانیان بین تکایە ڤیتامین نە بەکار بێنە ڤیتامین نەخێر بۆ قۆناغی هەرسەکاری پێویستە بە شێوەیەکی ژیرانە. بۆ نموونە هەفتەی پێشوو لەگەڵ هاوڕێکانیا چۆتە دەرەوە، ئەم هەفتەی دوای ئەوەش ئەڵێ ئەمەوێ لەگەڵ هاوڕێکانما بچمە دەرەوە. باشترین شت ئەوەیە هەفتەی دوای ئەوە نەئیبەیتێ بۆ ئەوەی هەموو شتێک نەچێتە سەر ئەو ڕێڕەوسکەی کە خۆی ئەیەوێ. بەڵام بەداخەوە زۆر جار ئێستا ئەوەی دیاردەکانە کە ڕۆژانە ئەیبینین ئەو تەمەنە زۆر جار دایک و باوکەکە ئەخاتە وەزعێتێکەوە کە ئەمیان وتوێتی باوکم پێی وتوم ئەوەڵێ دایکم پێی وتوم یعنی وا ئەکا غەڵەتەکە لەسەر خۆی لا ئەبات دروست. یعنی باوکەکە زیاتر ڕێگەی پێیا بۆی خۆشەویستیەکەی بۆ لای خۆی ڕابکێشێ بەڵام نازانێ کامە هەڵەیە کوڕەکەی کا ئیتر وای لێیە جارێ دوو جار سێ جار دایکەکە کۆڵەیات ئیتر ئەم کەسە لەسەر ئەم غەڵەتە بەردەوام ببێ کە باسی سنووردارێتیەکەی تا چەند گرنگە لەگەڵ ئەم سنوورداریەتیە هەماهەنگی دایک و باوک هەبێت؟ ئەوە خراپترین جۆری پەروەردەی خێزانە ئەگەر تۆ بتەوێ لەسەر ئەساسی هاوسەرەکەت موحیبەتی مناڵەکەت بۆ خۆت ڕابکێشی ئەوە خراپترین جۆریەتی ئەوە بەڵایەکی تەواو کوشندەیە لەو خێزانایە کە کە ئەوە لە ئەوەی کە جەنابت ئێستا باسێک کرد لە دیاردە دەرچووە ئەوە ئەوە کاروباری زۆرێک لە خێزانەکانە بەداخەوە لەم ئەوە سا بینرێ ڕۆژگارەیە بەڕاستی بەڵێ. ئەبینرێ کە ئەمە زۆر خەتەرە وە پێویستە تەنانەت هەندێک لە دایک و باوکان لەو کاتەی کە ئیجرائاتێکن ئەگەر دایکەکە ئیکا و باوکەکە سوور ئەزانێت ببورن هەڵەیە ئەبێ لەو کاتەیە هێشتا پشتی دایکە بگرێت لە ڕێگەیەک و جێگەیەکی ترا و لە کاتێکی ترا پێی بڵێ ئەو سزای ئەمڕۆ هی مناڵەکەت دا من یانی یەکەم هاوڕێی جار نیم ئەبێ وان تەبایی بەینی خۆیان بە بپارێزن دڵنیاییەوە ئینجا ئیلا پەروەردەکە ئەبێ دەست پێ بکا. هەماهەنگی تەواو هەبێ لە پەروەردەی مناڵە ئەگینا ئەو منداڵە لە دەست دەرەچێ و یاریەکی زۆر زۆر ترسناک ئەکا بە تایبەتی ئەگەر هەرزەکار بێ لە بەینی دایک و باوکا ئێمە ئەو گۆڕانکاریانە چی گۆڕانکارییە هۆرمۆنیەکان بێت کە ڕوو ئەدات، ئەمە ئایندرۆجینە، ئەمە ئیسترۆجینە، هەموو ئەمانە کاریگەری لەسەر لەش دروست دەکات. تەبعەن هەموو ئەمانە زانست زۆربەی زانستەکان کۆکن لەسەر ئەوەی ئەم گۆڕانکارییە بەردەوام بێت تا دوای 20 ساڵ تا دەست دەگا بە 21 ساڵ و بەرەو سەر لەو کاتەیە پەردەیەک لە مێشکا دروست دەبێت پەردەی ئەمیک دالایە، ئەم ئەمیگدالایە ئیشی چییە؟ ئیشی ئەوەیە مرۆڤ وەعیەکاتەوە هەموو ئەو قۆناغانەی کە تۆ یەتە بەردەستت، واتە خۆگونجاندنتە لە ڕووی دەروونیتەوە، لە ڕووی ئەقڵیتەوە، لە ڕووی جەستەییتەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە. ئەم پەردە کە دروست بوو، بۆچی خەڵک کامڵە بێ و ئەقڵی باشتر ئیشەکات لە دوای ئەو هەرزەکارییە؟ گۆڕانکارییەکان کە لە ناو ناخدایە، درێژبوونی پەلەکان و هاتنی موو و دەنگ و ئەمانە هەمووی کە بە یەکجار بە دوای یەکا لە ماوەی دە ساڵدا تێ ئەپەڕێ سەرەتاکەی بە دوو ساڵ دەست پێکا و دوایی هێواش ئەبێتەوە لە هەشت ساڵی کۆتاییا ئەم پەردەیە ئەو گۆڕانکاریانە نامێنێ ئەم پەردەیە کاری کارەکات لەسەر فراوان بوونی مێشک و هێور بوونەوەی ئەو بارودۆخە تەواو ناڕەحەتی لە جەستەیە بە بە کە ڕوو ئەدا هەندێک مناڵمان هەیە شەوانە قاچی ئێشێت یا هەرزەکارە ئەڵێ هەموو گیان مێشێم شەو خەوتم ئێمە بێئاگاین لەوەی کە لە کشانی ماسولکە و ئێسکایە ئەم کەسە. ئێمە هەستی پێ ناکەین، ڕۆشنبیریمان نییە لەسەر ئەوەی کە ئەم مناڵە گەشە ئەکا، ئەم مناڵە پێستی ئەکشێ، ئەم مناڵە کە چۆتە نێوان پانزە ساڵ و شانزە ساڵ بۆ سەرەوە هەموو شێوەی کۆمەڵە هۆرمۆنی عەجیب و غەریب دەرئەدرێ. یەکێک لە هەڵە کوشندەکانی ئێمە بەداخەوە کە ئێستا هەرزەکارە ئیکا و ئێمەی دایک و باوکیش دەسەوسانین لە بەردەمیا ئەوەیە کە هەرزەکارەکانمان تا درەنگانێکی شەو بەخەبەرن کە ئەمە میلاتۆنین لە کەیەوە دەرەچێت لە دوو لە دەی شەوە بۆ دوو شەوە بەپێی ئەو زۆربەی ئەو ڕاپۆرتە پزیشکانی کە کراوە ئەم میلاتۆنینە کاری چییە؟ کاری بەخێوکردنی مێشکە، کاری بەهێزکردن و ئیدامەدان و فراوانکردنی خانەکانی مێشکە. هەر مرۆڤێک لە یەک چرکەیا دە زانیاری وەرەگرێ، ئەبێ لە سەعاتێکا چەند بێ؟ ئەبێ لە ڕۆژێکا چەند بێ؟ تۆ دە لە یەک چرکەیا دە زانیاری وەرەگری، ئەگەر بێت و خەوی پێویستت نەبێ، هۆڕمۆنی پێویست نەڕژابێ، ئەوە زۆر تووشی بەڵا بین. کەواتە کورد گوتەنی کەمکردنەوەی وشەکانمان لە چیا بێ؟ ئێمە ئەبێ هاوکار و هاوڕێیەکی باشی نەوەکانمان بین، خاڵی یەک. دوو، ڕێکخستنی خۆراکی و خەویان. سێ، بەئاگابوون و بەدەمەوەچوونیان لەو کاتانەی کە ئەوان پێویستیان بە ئێمەیە، کە ئەوان داواکاریمان لێکەن و خاڵی چوار کە باسمان کرد گوێگرێکی زۆر باشی نەوەکانمان بین، چونکە ئەگەر گوێگر نەبین ئەوا تووشی لادان ئەبن، ئەوە ئەچن قسە بۆ خەڵکی ترەکەن، لەگەڵ خەڵکی ترە گفتوگۆکەن، دەردە دڵ و گرێ کوێرەکانی دڵیان بۆ کەسانێک ئەکەنەوە کە پسپۆڕیان نییە یا دڵسۆز نین یاخود بە بێ ئەوەی ڕۆشنبیران هەبێ بە لاڕێیان دابن. ئەم چینەی کۆمەڵگا چینێکی هەرزەکار بیرکردنەوە لێیان وەکو کەسانی ئاسایی ئەبێ، پێویست ناکا ئێمە وەکو خەڵکانێکی نەرێنی سەیریان بکەین. هەر ڕەفتارێک کە هەرزەکار ئەیکات هی ئەو قۆناغە ئەو قۆناغەی کە تێی کەوتووی و ئەو بارودۆخە جەستەیی و دەروونی و ئەقڵی و کۆمەڵایەتی کە پیای تێپەڕێ تا ئەیگەینینە کاتێکی سەلیم لە دوای 20 ساڵیوە دوای ئەوە ئیتر دەستەکا بە ژیانی ئاسایی خۆی و ئێمەش زۆر جار ئەو شتانەیان بۆ باس ئەکەین کە لە مناڵی یا لە هەرزەکاریە کردویانە هەندێ جار خۆیان شەرمیان پێ دێ. زۆر باشە بچینە لای خاڵێکی تر لە تەمەنی هەرزەکاریە من زۆر حەزەکەم ئەو دیاردانە باس کەین کە ڕۆژانە بەرکەوتنمان هەیە بە تایبەتی زۆر جار لە ڕێگەی پارێزەرە بەڕێزەکانەوە ئاماژە زۆر بەم بەشەی هەرزەکاریە درێ کە دایک و باوکەکە بە هەر هۆکارێ بێت لەیەک جیابوونەتەوە ئەم کەسە لە نێوانایە ئەم تەمەنی هەرزەکاریە ئیتر بۆ ئەوەی کە خۆشیەکانی ژیانی خۆی ببینێ کامیان ڕێخۆشکەر بێ بۆی دوو لایەنەکە لای ئەوە گرێت ئیتر هەڵەکان بەردەوامە بێت و ئەوەشەی بینی کە زۆر جار لە هەڵەیەکا کەوێتە بەردەم دادگا کەواتە چەند گرنگە گەر ئێمە ئەو ژن و مێردە جیاش ببنەوە پلانێکی وایان هەبێ کە مناڵە لە داهاتووە داهاتووی نەفەوتێ بەرەو هەڵە نەڕوات هەماهەنگیەکمان هەبێ کە بزانین چۆن پەروەردە ئەکرێ بۆ کوێ ئەڕوات ئەمە چەند گرنگە کاک ئاراس گرنگی پێ بەین ئەگەر دایک و باوکەکە نەیتوانی با کەسوکارەکان هەوڵبەن لەگەڵ یەکا بۆی ئەم کەسە بە ڕێیەکی هەڵەیا نەڕوا چونکە زۆربەی و دیاردانەی ڕۆژانەی بینین ئەو کەسانە زیاتر دەکەون. بەداخەوە کێشە کۆمەڵایەتیەکان کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ئەو نەوانەی ئەو مناڵانەی کە لە بەینی ئەو دایک و باوکە جا لە هەر ئاست و تەمەنێکا بێ بە پێی تەمەنەکەی کاریگەریەکەی گۆڕێ بۆ نمونە گەر مناڵ بێ کاریگەری زیاتر لەسەر لایەنە سۆزداریەکەی هەیە ڕاستە. بەڵام ئەگەر گەورە بێ کاریگەریەکەی ئەوەیە کە پێی ئەشکێتەوە بەڵام هەندێک جار منداڵ لە نێوان ئەم شەڕە بەردەوامەی دایک و باوکیشدا جارێکی تر بۆ خۆی تەسحیەیە، جارێکی تر بۆ خۆی هەر بەڵایەکی ناگاهانە بۆ ئەم مناڵە و دوای کاریگەریەکەی لەسەری ئەبێ وا ئەزانێ ژیان هەر ئەوەیە کە دایک و باوک کە شووت کرد یا زەواجێک کرد بە بەردەوامی شەڕکەی تا کۆتایی ژیان. بەڵێ. من نازانم لەسەر ئەم بابەتەی کە کە تۆ باست کرد چۆن دەری ببڕم بەڵام شت هەیە لە ناخما و زۆریش هەیە ئەونە ئەزانم کاریگەریەکانی زۆر نەرێنین لەسەر مناڵەکان و کاریگەریەکان کاریگەری خراپ دروستەکە هەندێک جار مناڵ ئالوودەی مادەی هۆشبەرە بن هەندێک جار مناڵ ئالوودەی کحولیەکانە بن نێرگەلە و جگەرەی تێ ئەکەوێ، شەو مانەوەی زیاد لە پێویستی تێ ئەکەوێ و ئەو دایکە بۆ ئەوەی مناڵەکەی ڕاکێشێ هەندێ کارئاسانی ئەکا کە خۆی بڕوای پێ نیە و پێچەوانەکەشی هەر ڕاستە هەندێ جار باوک ئەوە ئەکا. ئەم پچڕانی دایک و باوکە ئەگەر بێت و دایک و باوکەکە ژیریان هەبێت لەسەر پەروەردەی مناڵ نەیپچڕێنن و بڕیاریان نابێ ئێمە وەکو دوو مرۆڤ ناگونجێین بەڵام با وەکو دوو مرۆڤ ئاگامن لە نەوەکانمان بێ و ڕێبکەوین لەسەر پەروەردەکردن چونکە بەڕاستی وەبەرهێنان لە پەروەردەکردن و لە ڕۆحی مرۆڤا زۆر ئاستەمە بۆ نمونە توشی ئەم ئەم حاڵەتە بووە توشی ئەم بارودۆخە بووە ئەم هەرزەکارە ئەبێ بە جۆرێ لە جۆرەکان دابنیشێنرێ پێی بوترێ من و دایکت نەگەیشتینە ئەنجام هەندێک لێک بابەت هەیە نەمانتوانی وەکو بڵێ خاڵی هاوبەش بێ لە ژیانمان بڕیارێکمان داوە بەڵام ئەم بڕیارە کۆتایی دنیا نییە و ئەم بڕیارە پێویستە تۆ باردەستی منیش و دایکیشی بی تۆ ئەبێ وای لێ بکەی مەسئولیاتەکە بخەیتە سەر شانی ئەو وا بکەی میحوەر بێ. نەک وەلانراو بێ، بێزراو بێ و بە دڵتەنگی و بە حوزنێکی زۆرەوە لە گۆشەیەکی ماڵەکەت ئەگەر لای تۆیە یا لای دایکێتی یا لای نەنک و باپیرێتی بەجێی بێڵی. بۆیە ژیری زۆر زۆر پێویستە لەم کاتەیا. مادەم ژیان هەیە و زەواج هەیە و دادگاکان تۆمار ئەکرێن و قازیەکان وەکو بڵێ خەڵک لە یەکتری مارە ئەکا و پێنجشەممە و جومعە و شەممە ستۆدیۆکانی وێنە گرتن و هۆڵەکان بەرناکەوێ پێچەوانەکەشی بە بەردەوامی هەیە ڕۆژانی یەکشەممە دووشەممە تا پێ تا پێنجشەممە تا پێش عەسرەکەی لە دادگاکان کەیسەکانی تەڵاق بوونمان هەیە تەڵاق درانمان هەیە ئەم کەیسە شتێک نییە بڵێی کۆتاییە بەس لێرە هەیە لە هەموو دنیا هەیە و دوای دنیا نییە بەڵام چۆن چۆنی ڕەفتار بکەین لەگەڵ ئەو بەشەی کە پەیوەستە بە ڕۆحی مناڵەکانمانەوە بابەتێکی جوانە دروژان ئەکرێ بڵێم ئەوە توێژینەوەی زۆر گەورە خەڵکی پسپۆڕ و شارەزا زۆر لەو بابەرە ئەبێ قسەی تیا بکات چونکە ئەوە ئایندەی ئەو مناڵەیە یا تۆ گەنجێکی بێ سەرەوبەرا خەیتە سەر شەقام و خوا نەخواست دوایی ئەنواع و ئەشکاڵ تووشی کێشە و مەشاکیل و گرفتی دەروونی و کۆمەڵایەتیش ئەبێ بۆ خۆیشی بۆ خەڵکی یا ئەوەتا ئەبێ تۆ لەخۆبوردە بی بۆ ئەم کەیسە ئەگەر ناگونجێی لەگەڵ هاوسەرەکەتا بەڵام کۆک بە لەسەر پەروەردەکردن و بەهێزکردنی مناڵەکە و گەیشتنی هەتا ئەگاتە 21 ساڵی و بۆ ئەوەی بگاتە ئەو کەنارە ئارامیەی کە بەپێی زانستەکان بەپێی توێژینەوەکان بەپێی لێکۆڵینەوەکان پێیان وایە لە تەمەنی 21 ساڵی ئیتر بەدواوە هەر گەنجێک لە کوڕ و لە کچ تەکمیلەی عەقڵی و مەعریفی خۆیەکە و ئەتوانێ خۆی پێ بگەیەنێت لە ڕووی دەروونیەوە لە ڕووی جەستەییەوە تەنانەت لە ڕووی باری مادی و گیرفانیشەوە. جا کاک ئاراس یەک خاڵیش هەیە دیوێکی تریشی هەیە ئەم پەیوەندیەی نێوان ژن و مێرد یان دایک و باوک کە ئێمە هەنێک جار ئەبینین بەداخەوە نێوانیان زۆر باش نییە بە بەردەوامی شەڕ و ناکۆکیان لە نێوانا هەیە قسەی ناخۆش ئاڕاستەی یەکتر ئەکەن و ئەمە زۆر جار یەعنی وا ئەکات منداڵ بە تایبەت هەرزەکار لەو تەمەنە ماڵ بە شوێنێکی ئەمن نەزانێ یەعنی حازرە لە ماڵی هاوڕێ بمێنێتەوە زۆر لە ماڵی جوانە. خزم و کەس و کار بەڵام بەخ. بە ساعەتیش نەیەتەوە ماڵەکەی خۆیان ئەم لایەنەشی هەیە ئەو بەداخەوە. لایەنە لایەنێکی زۆر زۆر واریدە یانی شتێکە کە تەواو چاوەڕوان کراوە بۆیە هەندێک جار کە وا پێویستە وا گونجاوە ئەو دایک و باوکانەی موشکیلە و کێشەکانیان هەیە حد الامکان وەکو ئەڵێ تۆ لەبەرچاو مناڵەکەتا ئەو شەڕ و ئاژاوە گەورەیە مەنێرەوە چونکە هەم ئەیگوازێتەوە بۆ قۆناغەکانی دوای تری ژیانی یا هەندێک جار وا تێگا کە ئەگەر پیاو بێ ئەبێ ئیلا بەم شێوەیە لەگەڵ خێزانەکەی هەڵسوکەوت کا وە ئەگەر کچ بێ وا هەستەکا ئەبێ ئیلا ئەم کچە بەم شێوەیە ژیان بکا و قبوڵی کا ئەو دەردەسەریانەی کە بەسەر دایکیایە ئەمیش وەکو ئەو ئایندەی ژیانە بێ جا ئەو کاتە هەم زەواجیان لەبەرچاوەکەوێ هەم ژیانیان لا تاڵە بێ وە هەمیش کاریگەری ئەم ڕەفتارانەی کە بە بەردەوامی هەیە لەناو ئەو خێزانەدا کاریگەری بێت لەسەر هەرزەکانەکانمان. بەڵێ زۆر دەستەکانت زۆر خۆش بێت سوپاس. زۆر زۆر سپاس کاک ئاراس بە هیوای ئەوەی کە ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگ و کۆمەڵایەتی و بەتەئکید. پەیوەستیشە بە هەموومانەوە بە هەموو خێزانەکانەوە گەر ڕاستە. خێزانێک لە خۆمانە نەبێ ماڵی پورەکەمانە ماڵی خاڵەکەمانە دروستە. ماڵی خوشکەکەمانە هەموومان هەمانە لەم کەتنەوە جۆرە هەرزەکارانە بۆیە بێ هۆشیاری تەواومان نەبێ هیچ شتێکیش بە توندوتیژی نابێت هەموو بە ڕێگەی گفتوگۆ بێ لە وەڵی پرسیارەکانمانا قسەیەکی زۆر جوانی کرد با هەمیشە ئێمەش گوێ بگرین لەوان نەک هەر ئێمە قسەیان بۆ بکەین چونکە ئیتر ئەویش بێتاقەت دەبێت دووبارە سپاس سپاس بۆ ئێوە ماندوو دەستەکانت نەبن. خۆش بێت. ماندوو نەبن.